دڵێکی تێکشکاو بەسەر سامی لەسەر لوتکەی بڵندی گەنجی وەستاوم شریتی عمری ڕابردووم وەکو خەوت دێتە بەرچاوم شریتی چی سەراپا سەرگوزشتەی ناومێدیمە فلیمی پڕ لە ناسۆری هەرسهێنانی لاویمە تروسکەی تیا بەدی ناکەم سەرنجم چەنە لێداوە لە تاپۆی نامورادیم و تەمی ناسۆری بەولاوە ئەوی ئەو ساکە ڕووناچیەدا بەمژینە شێواوە دڵێکی پڕلاهنگ بوو کە ئێستا پاکی ڕووخاوە بەڵێ ئەوسات دڵێکم بوو کە سەرچاوەی ژیانم بوو دڵێ مەڵبەندی ئاوات و تەوژم و تینی گیانم بوو دڵێ گوڵزاری دڵداری و بەهشتی خۆشەویستی بوو وەکو بتخانە مەیدانی بتی جوانی پەرستی بوو لەگەڵ هاوار و گریانی هەژارانە لە شینا بوو لەگەڵ ناڵەی کەساسانە لە خورپە و ڕاچەنینا بوو لەژێر سایی ئەوینێکە هەموو سحرێکی پۆشی بوو لە کونجێکی خەراباتە خەریکی بادەنۆشی بوو دڵێ بوو دار و دیواری هەموو مەستی نیگارێ بوو